خۆزگە خۆزگەم بەو ڕۆژانەی شیرین وەڵام بووی. خۆزگەم بەو ڕۆژانەی شیرین وەڵام بووی بۆ ڕستێ گفتوگۆم. خۆزگەم بەو هەژانەی لە دڵما بێ وەڵام بووی بۆ نەختێ نوکتە و شۆم. خۆزگەم بەو ڕاژانەی پەنجەکانت لە جێی شانە لە سەفتەی پەرچەما بە شەپۆل دروستی دەکرد یان لەگەڵ بادا سەمای بە دەستکرد دەکرد یان لەگەڵ بادا سەمای بە دەستکرد دەکرد. خۆزگەم بەو وشانەی بە شیلەی دەمت ئاو پڕژێنت دەکردن و جار جار ئەفەندی و شێتە گیان جار جاریش سەرزل لە سەردەمی بە قەڵەم نەخشاوت دڵۆپە بارانی میهرت بوون و بە نەرمی بەر گوێم دەکەوتن. بە نەرمی بەر گوێم دەکەوتن. خوازیاری بیستنەوەی ئەو تەقەتەقەم کە ئەوسا دەمبیست لە نووکی پاژنەی کەوشی پێیەکانت، ئەو کاتانەی دەهاتیە دیدارم و پێت دەوتم. ببورە دە خولەک دواکەوتم. خۆزگەم بەو ساتانەی سەرم دەسوڕا بە دیار نەزەری ئەو چەپکە پرچانەی هاوشانی گوارەکانت شەداویان بەستبوو. خۆزگەم بەو ساتانەی سەرم دەسوڕا بە دیار نەزەری ئەو چەپکە پرچانەی هاوشانی گوارەکانت شەداویان بەستبوو. عەتری ژوانی تۆ لە کەللەی داوم. عەتری ژوانی تۆ لە کەللەی داوم لەگەڵ بۆن و بەرامەی سۆزت تێکەڵ بووە لەگەڵ بۆنی شەریکەدا ئاسمان و ڕێسمانی فەرقە ئەو لە پاکەتدا ئەم لە مۆخما غەرقە ئەم لە مۆخما غەرقە. خۆزگە بمتوانیبا جارێکی دیکە یەوسای ژوانەکانی دیکە وێنەی دیمەنی ژوانێکی دیکە بە کامێرای چاوەکانم بچرکێنمەوە بە کامێرای چاوەکانم بچرکێنمەوە. وەرە با بگەڕێینەوە بۆ کاتی چحێڵیمان، بۆ کاتی یەکدی وێڵیمان، یان کاتی دەستگیرانی ئەو کاتەی نەمدەزانی جوابم بۆ مەلا چی بێ کە دەیپرسی ئەو کچە لە کام تایفە و عەشرەتن خاوەن کام ناو و شۆهرەتن؟ ئەو کاتەی نەمدەزانی جوابم بۆ نەنکم چی بێ کە دەیپرسی ئەو کچە ئاخۆ ڕەشە یان سپی بێ؟ نەدەمزانی نە گرنگ بوو بۆم. ئا ئەو جوابانە نە دەمزانی نە گرنگ بوو بۆم ئا ئەو جوابانە ئەوەی دەمزانی دڵی تۆیە خۆری تابانە ئەوەی دەمزانی دڵی تۆیە خۆری تابانە. دەستم بگرە با بچینەوە سەر ئەو پردەی دەستم بگرە با بچینەوە سەر ئەو پردەی. لە پیاسەی دەزگیرانیدا تۆم لێ ماچ کرد. هەمان ڕەنگ و مۆدێلی جل هەر وەک خۆی بپۆشینەوە. با لەوێوە جارێکی دی بۆ ئایندە زارێکی دی هەڵدەینەوە، هەڵدەینەوە. یەک پەڕەی سپی بە دوو واژۆ بۆ ئایندە جارێکی دی هەڵدەینەوە، هەڵدەینەوە. ئەو تەمەنەی لە دەستمان چوو هەر وەک خەونێ لێک دەینەوە، وەکوو ئەزموونێ وێک دەینەوە، وەک ئەزموونێ وێک دەینەوە.